لە بەرامبەر زیادبوونی جمۆجۆڵی تیرۆریستانی داعش هێزێکی زۆری پێشمەرگە و ئاسایش ئۆپەراسیۆنێکی بۆ سەر دەریاچەی حەمرین و ناوچەکانی جومەیلە و بایزە و ڕوبێزە و سنووری ناحیەی قەرەتەپا ئەنجامدا. پێشمەرگە ئەمە سنووری ئێمەیەوە ئەوە سەر لە پشتی منەوە بە کیلومترێک کەمتر داخلی ئاوەکە بیوە 6 بۆ کیلومترش زنجیرەچای حەمرینە، بەڵام مابینمان ئاوەکەیە. پێشمەرگە ئەم هەموو کات دەتوانێت بگاتە ئەم ناوچانە و هەموو کات دەتوانێت بۆ پاراستنی ئەم ناوچانەی کە بە ناوچەیەکی کوردستانی زانی گیانبازی تێبکە. بەڵام پێویستیشمان بە کۆمەک و بە یارمەتی زیاتر هەیە، بە کامێری حەراری هەیە، بە ڕەنگە هەلیکۆپتەر هەبێەوە، ڕەنگە بە هاوکاری و کۆمەکی هاوپەیمانان هەبێ بۆی کوپتانی ئەم ناوچەیە بە باشترین شێوە پارێز. پێشمەرگە هەر کاتێ بیەوێ ئەتوانێت بگاتە ئەم منتیقە و ئەم کۆمەڵکردنی ئێمەش تەنها بۆ دڵنیاییکردنەوەی خەڵکەوە بۆ پاراستنی دیهاتەکان. بەڵێ ماوەیەکە بزودی داعش زیادی کردووە بۆ لەبەرەوەی لە هین تێشکاونە منتەقەی مۆسڵ و ئەو ناوە، ئیتر پاش ماوەی ئەو شەڕانە هەمووی خۆی داوەتە ئەم بناری حەمرینە. بە پێی زانستی سەربازی، هێز پێویستە بە بەردەوامی لە ئۆپەراسیۆن و کێوماڵکردن بێت. زۆربەی جمۆجۆڵەکانی تیرۆریستانی داعش دەکەوێتە ژێر دەسەڵاتی سوپای عێراق و چەکدارانی حشدی شەعبی و پۆلیسی فیدراڵی عێراق. تەنانەت لە کاتێکدا پێشمەرگە و ئاسایش سەرقاڵی ئۆپەراسیۆن و کێوماڵکردنن لە سنووری دەریاچەی حەمرین، بەڵام دوو بۆمبی چێنراو لە ناحیەی قەرەتەپە تەقیە و دوو هاوڵاتی بریندار کرد. ئێمە بە نسبەتی ئۆپراسیۆنەکان زۆر دروستە بۆ هەموو هێزەکانی پێشمەرگە، ئەبێ ماوەی نەماوەی بکرێت. سوودی ئەم هینە ئەم ئۆپەراسیۆنانە بۆ ئەوەی کە هێزەکانمان دڵنیاکەین و کە دائمەن ئێمە لە جوڵین ئێمە ئامادەین لە هەچ شوێنێک لە هەر جێگایەک تیرۆریستێکی دێبێ چەکدارانی داعشی لێبێ، ئێمە ئامادەین لە هەچ جێگا و لە هەچ شوێنێک ئۆپەراسیۆنی خۆمان بکەین. وەکو یەزی پێرنەگەی کورسە ئەمڕۆ ئۆپراسیۆنی بەحرەکەی حەمرین و چوادەوری حەمرین و قەرەتەپە و سنوورانەمان. پێشمەرگە و ئاسایش بێ هەستکردن بە ماندووبوون بە پێی زانیاری هەواڵگری ئەم جۆرە ئۆپەراسیۆن و کێوماڵکردنانە ئەنجام دەدەن، چونکە تیرۆریستانی داعش چاویان لە تێکدانی ئارامی ناوچەکەیە. هێزی پێشمەرگەی کوردستان لەگەڵ ئاسایش لە بەرەبایانی زۆوە ئۆپەراسیۆنێکیان دەست پێکردووە و هاتوونەتە سەر دەریاچەی حەمرین و گوندەکانی خوارەوەی ناحیەی قەرەتەپا. لە هەمان کاتیشدا دڵنیای خەڵکی کوردستان دەکەنەوە لەوەی پێشمەرگە لە پێناو ئارامی سەرجەم پێکاتەکان بەردەوامە لە ئۆپەراسیۆن و کێوماڵکردن. حەیدەر ئەحمەد، کەناڵی گەلی کوردستان، سەر دەریاچەی حەمرین.